ده حال ما یک ستاره ما هاتف ستاره کس نهاتی اینجی ملت بازن. و هیچ گناهک نبه گناه وان لنک وان ظالما تنها تنها اوه و بارزانی به. ئەنفالی بارزانییەکان تاوانێکی دژ بە مرۆڤایەتی بوو، برینێکە لە جەستەی گەلی کورد ئێستاش خوێنی لێ دەچۆڕێ. ئەنفالی بارزانییەکان یەکێکە لەو تاوانانەی کە لە مێژووی مرۆڤایەتیدا کەموێنەن و بە یەکێک لە تاوانە گەورەکانی سەدەی ڕابردوو هەژمار دەکرێت. کوڕانفالیکی بارزانی دەڵێت، گەورەترین تاوان بەرامبەر بە ئێمەی بارزانی کرا، تەنها لەبەرئەوەی کورد بووین و بارزانی بووین. ڕژێمی لەناوچووی بەعس 41 ساڵ بەر لەمڕۆ لە بەرەبەیانی ڕۆژی 31 ی تەمووزی ساڵی 1983 بە هێزێکی زۆرەوە هەریەکە لە کۆمەڵگەکانی قوشتەپە، بەحرکە، هەریر و دیانای گەمارۆ دا و لە پڕۆسەیەکی بێویژدانەدا 8000 هاوڵاتی سڤیلی بارزانی بەرەو بیابانەکانی عێراق ڕاپێچ کرد و دواتر بە وەحشیانەترین شێوە و دوور لە هەموو بەهایەکی ئاینی و مرۆڤایەتی زیندە بەچاڵکران و شەهید کران. ڕژێمی بەعس بە مەبەستی قڕکردن و سڕینەوەی ناسنامەی کورد لە پڕۆسەیەکی بەرنامە بۆ داڕێژراودا بارزانییەکانی لە شوێنی ڕەسەنی خۆیان ڕاگواستن بۆ بیابانەکانی باشووری عێراق، گوندەکانیان وێران کران، ڕەز و باغ و زەوییەکانیان سووتێندران، ژینگەی ناوچەکەیان تێکدرا، مەڕ و ماڵات و بەرهەمە کشتوکاڵیکانیان تاڵان کرا. بارزانییەکان لە ئۆردوگا زۆرەملێیەکان لە ژێر چاودێریی توندی سەربازیدا کۆکرابوونەوە. بەم شێوەیە ئەم کۆمەڵە مرۆڤەی کە بە بۆچوونی بەعس پێویست بوو لە ناو ببرێن، بارزانییەکان بوون، هەموویان شەهید کران. لە دوای پرۆسەی بەناو ئەنفال بە هەزاران منداڵی بارزانی بەبێ نازی و دوور لە سۆزی باوکایەتی گەورە بوون، دایکە جگەر سووتاوەکان بوونە سایە و سێبەری ڕۆڵەکانیان و بۆ گەورەکردنی منداڵەکانیان بوون بە باوک و ئازار و دەردەسەری زۆریان چەشت. بە گوێرەی ئەو پێوەر و یاسانەی کە نەتەوە یەکگرتووەکان پەسەندی کردوون و کاری پێدەکرێت، کۆمەڵکوژی بارزانییەکان تاوانێکە دژ بە مرۆڤایەتی و دەچێتە خانەی جینۆسایدەوە، هەرچەندە دادگای باڵای تاوانەکان لە عێراق لە سێی ئایاری 2011 بڕیاری بە جینۆساید ناساندنی تاوانەکەی داوە، بەڵام حکوومەتی عێراق داوای لێبووردنی لە کەسوکاری قوربانیانی ئەنفال نەکردووە و قەرەبووی هیچیان نەکردوونەتەوە. لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە هەوڵی بەردەوام دەدرێت بۆ دۆزینەوەی گۆڕە بەکۆمەڵەکان لە بیابانەکانی خوارووی عێراق بە مەبەستی گەڕاندنەوەی ڕۆفاتی قوربانیانی ئەنفال بۆ زێدی خۆیان. لە ساڵانی ڕابردوو ژمارەیەکی زۆری گۆڕی بەکۆمەڵی بارزانییەکان دۆزراونەوە و لە مەراسیمێکی شایستەدا ڕۆفاتەکانیان گەڕێندرانەوە زێدی خۆیان لە بارزان. ئەنفالی بارزانییەکان تاوانێکی گەورەی دژی مرۆڤایەتی بوو لە سەدەی ڕابردوودا، برینێکە لە جەستەی گەلی کورد تا ئێستاش خوێنی لێ دەچۆڕێ.